ئەمڕۆ 12 ساڵە من لەژێر چاودێری پۆلیسە. بەم ئەلارمەوە ئەسوڕێمەوە. ئەم ئەلارمە لە هەر شوێنێک لێ بدەی نزیکترین پۆلیس دێت هاوکاریوەکە. دوای ئەوەی کە لە 12 ساڵ لەمەوە پێش سوورەتی ئەنفالم سووتاند، هەندێ مەلا بە تایبەتی مەلاکرێکار فتوای کوشتنی دام. لەو کاتەوە تاکو ئێستا من ئەم ئەلارمەم هەیە و ئەدرسم شاراوەیە و هیچ کەسێک نازانێ پۆلیس نەبێ. و تێڵایەکیشم پێیە، تێڵا نییە، دارێکە. ئەتوانم جاجار ئەگەر بە شەرێ بێ عەقڵ بێ بیکەم بە شوێنێکە، ناگاڵتاکەم کارەبایە. سپرایم پێی ئەتوانم بەکاری بێنم وەکو ئەو مەلایانە کە کوێرن و بەس قورعان لەبەرەکەن، تۆ جواو لێ بێت. بارحاڵ ئەم وڵاتە وڵاتی منە. من 23 ساڵە لەم وڵاتەم، لە ساڵی 99 لەم وڵاتەم. ئەم ئاڵایە ئاڵای منە. بەم ئاڵایەوە شانازیەکەم، بەم وڵاتەوە شانازیەکەم. دوو مناڵم هەیە نەرویجیە. یانێ مەبەستەکەی من ئەوەیە ئەکەل لە وڵاتەکەی خۆما بوومایە ئەم بیرکردنەوە و ئەم جیاوازیەی من قبول ناکرا. یانێ وەکو ئەوانەی کە فانتاسیایەکیانەیە وتارێگە نووسن ئەکوژرێن، وەکو ڕۆژنامە نووسێک، وەکو کەسێک کە باوەڕی بەو دینە پیسە عەرەبیە ڕاسیستە نییە، یامە بێ ڕاکە یامە کوژن یاخوا بێ تەسلیم بی. بەڵام لێرە چەند من حەقمەیە، تیرۆریستێکی جەوانە حەقیەیە، مەلاکرێکاری لەمان شێ وەکو من ئەلارمیە بوو، وەکو من کامێرەی بۆ دانرابوو کێ دێت و کێ دەڕوات، چی ڕوودا لەو منتیقا، وەکو من هەموو ئەوەی کە بۆ من کرابوو بۆ مەلاکرێکاریش کرابوو، چونکە ئەویش ئەیوەت ژیانم لە خەتەرایە پارتی و یەکێتییانەوێ بمکوژن. یانێ ئەمە سیستەمە، ئەمە قانونە. یانی من و تیرۆریستێک، تۆ و بەشەرێکی ترکە جیاوازن، پشتگیری لە هەردووکتانەکە، هەردووکتانە پارێزێ، هەردووکیشتان توانن لە شارە دانێت بە یەکەوە بژین، هیچ غەڵەتێکیش بەرامبەر یەکتری نەکەن، چونکە قانونەیە. بەڵام لە سیستەمێ لە وڵاتێکە شەرعی تایە چی ڕوودا؟ ئایا تۆ قبوڵەکرێی؟ ئایا تۆ پارێزرەی؟ ئایا تۆ حسابی بەشەرێک و بۆ کرێ کە تۆ جیاوازی و بیرکردنەوە دووکو ئەوان نییە؟ باوەڕ ناکەم. نیژە نەش بووە لە هەر شوێنێکی ئەم دنیایە بەشەرێک دژی دین وەستا بێ، یان کوژراوە یان ڕاونراوە. بەڵام لێرە نەئەتکوژن نەڕاوە دەنێن، ئەمەت پێ ئەدەن کە زانی ژیان و خەتەرە، ئەمەت پێ ئەدا. پۆلیس پشتگیری دەکا، هاوکاری وەکا، یارمەتی و ئەدا، هەموو شتێک و بووەکا کە ببیتەوە بە کەسێکی ئاسایی بڕێتە ناو خەڵکەوە، وەکو بەشەرێک بژی، وەکو کەسێکی مەدەنی بژیت. یعنی ئێرەشیان کاول کردووە، ئێرەشیان وێران کردووە. یعنی هاتووە کابرا بە هەموو عەقڵیەوە هاتووە، ئەڵێ ئەبێ نەرویجیەکان موسڵمان بن، کەرێکی وەکو مەلاکرێکار، ئەڵێ ئەبێ نەرویجیەکان موسڵمان بن. ئێ باش، ئەوە موسڵمان بوون، یعنی تۆ ژیانی ئەوێ ئەوەندە خۆشە، لێرە خۆشتری بۆ دروزەکەی لەمەی کە هەیە. یانی لە نەرویج ئێستا ژیان لە نەرویج یەکەم و دووەم و سێمە، چەندین ساڵە دنیا لە دنیایە نەرویج یەکەم و دووەم و سێمە لە خۆش گوزەرانترین وڵاتەکانی دنیایە. یانی تۆ یە وەکو مسلمانێک لێرە لەمە خۆشتر دروزەکەی، لەمە ئازادیتر بەربڵاوە بێتەوە، لەمە سیستەمێکی جوانتر و پێیە نا ئەی نەخۆش لێرە ئەتەوێت چی بکە؟ یانێ تۆ بەم عەقڵە کۆنە پیسە تەپو تۆزاوی بیابانەوە ئەتەوێت چی بکەی؟ نە ئیژەکەی، نە کارەکەی، نە حەجەکەی، سکادە خۆی، پارەی گانە خۆی، پارەی گاندەرە خۆی، پارەی بەرازە خۆی، پارەی هەرچی شتەی خۆی، هەرچی گەوادیشە قبوڵیەکەی بەس بەوەی سۆسیالەکەو نەبڕن. شتێکیش بێ ئەڵێ ئەڵڵاهو ئەکبەر. بۆیە بیر بکەرە وەکو بەشەر بژی، وەکو ئینسان بژی، واز لە ژیانی خەڵک بێنە با خەڵکیش
ئەوەندە گاڵتە بە دین و بە بەو شتێ بکە تۆ پێت پیرۆزە نەیکات، یانی تۆ مەلاکان هەرچی پۆخڵەوات و گوخواردنە لەم دنیایە باسیەکەن بۆ ئاسایی بۆ مەلایەك پەلاماری هەموو کەسێکدا خەڵکیش دروزە بێ پێدوانە بێ، هەروەکو چۆن تۆ تیرۆریز لێرە لەسەر قورعان سوتاندن خەڵ تادی دەکەی، ڕاسیستەکانیش دینە بن یەک دارە بڕنەقنگەوە بەهۆی تۆەوە ڕاسیست دروزە بێ. بۆیە وەکو بەشار فێر بە بژی هەلاقۆ بەسەری چۆنە بێ، نوێژەکەی چاو دەرا و گۆ خۆی چاو دەرا و ڕەمەزانەگری چاو دەرا و لە ماڵی خۆتە حەزەکەی ئەوانەی بگرنیە ئەوانەی بمژە توێقلی پێوەمەێڵە یعفور